ئێمە تەبعەن پێش ئەوەی کە ئەو ماستەر پلانە دابنێین ئێمە لیژنەیەکمان پێکهێنا سەرژمێری هەموو ئەو شوێنانەمان کرد داتاش تەوامان لەبەر دەست هەبوو چەند ڕێستورانت هەیە چەند دوکان هەیە چەند کەپر هەیە چەند موتێل هەیە چەند گەراجێ هەموومان پۆلین کرد کە پلانەکەم و دیزاینەکەمان دانا بە هەمان شێوە ژمارەی ئەو ڕێستورانتەمان لە ناو دیزاینە نوێکەش جێگا بۆ کردەوە شەرتنە لە شوێنی خۆی بەڵام جێگامان بۆ کردەوە بۆیە من لەگەر دانیشتنی یەکەم هەبوو ئەختیارەکانم دا دەست خۆیان ئێمە تەنها دیزانی دەکەینەوە ڕێکی دەخەینەوە ئەوەی کە پێشتری دروستی کردووە ئێمە قەرەبووی هەبوو زەرەکەی دەکەینەوە چی مەسرەف کردنی قەرەبووی دەکەینەوە کە دیزینەکەمان کردەوە ئەوەی کە خاوەن ڕێستورانت ئێمە ڕێستورانتێکی لەناو ئەو دیزینە بە شێوەیەکی نوێ کە ئێمە وەکو حکومەت دروستی دەکەین بەوی دەدەینەوە بە میکانیزمێکی نوێتر و بە ئیدارەیەکی نوێتر دەتوانێت ئەو گرێبەستە بکاتن تا ئەوان هەبن ئەمە پێمان گوتن و نادینە کەسی دیکە بۆیە یعنی ئەوەی کە باسیش دەکەی لەوانەیە چەند کەسێک بن دەنا بە شێوەیەکی گشتی خەڵک ئەوانی کە لێندران من گفتوگۆم لەگە کردن و پێکۆ دانیشتنە لەوانەیە یەک دوێکیان ناڕازاییان هەبیتن یان گلەیان هەبیتن بەڵام بە شێوەیەکی گشتی ئەوان هەمویان دەزانن ئەو پرۆژەیە پێش هەمویان لە بەرژەوەندی ناوچەی بێخاڵ و ئەو خەڵکی وێندرانەوە بە تەواوی سنووری ئیداری سەربەخۆی سۆرانە بۆیە ئەوانش حەقی خۆیانە بەڵام ئەوەی کە دەمێ ئاماژە پێ بکەم ئەمە دانیشتنم کردیە پێکەوە گفتوگۆمان کردیا قسەمان کردیا گوێمان لێ ڕاگرتین ئەوان گیان لەمە ڕاگرتیەوە هەنگاوی زۆر زۆر باشیش هەیە من سوپاسیشان دەکەم کە زۆر هاوکار بوون لەگەڵمە بۆیە ئەو ناڕەزاییە بە شێوەیەک نییە کە وەکو دەڵێ جێگای نیگەرانی هەردووک لامان بێتن لە نەتیجەوان شار خەڵکی خۆمان و دەمانێ ئەوان تێدا سوودمەند بن. سپاس دەکەم پرسیاری دووەم بە کورتی ببورە ڕێگەی بێخاڵ ڕێگەیەکی قەڵەباڕە ئاستەنگی زۆری هاتوچۆ دروست دەبێت هەم بۆ خەڵکانی کە دێنەوە ڕواندز لە هەولێرەوە هەم کە جارجاریش ڕێگەی گەلی عەلی بەگ دادەخرێت بەهۆی کێشە و گیروگرفتەوە ئێوە ماستەر پلانەکەتان ڕێگەی بێخاڵی تێدایە کە بکرێتە جووت side یاخود ڕێگاکە با بڵێین بەرینتر بکرێت؟ ئەمە کارمان لەسەر یەک شت کردیە لەو بابەتی هاتوچۆ بابەتی تەلەفریک ئەو cable car ێک کە باسم کرد ئەو cable car ە کە لە ناو گەلی دەست پێ دەکاتن تا دەگاتە شنگلبانە و بێخاڵ و دادەگاتە کۆڕەشیش یەکێک لەو هۆکارانەی گواستنەوەی گەشتیاران ئەوە لەوانەیە کاریگەری لەسەر بابەتی هاتوچۆ هەبێتن خەڵک پێویست ناکە بە سیارە خۆ بستێنران دەتوانانی بە لە ڕێگای تەلەفریکەوە سەردانی هەموو ناوچە گەشتیارەکانی گۆڕەز و باپشتیان و بێخاڵ و شنگلبانە و کۆڕەک بکات و بگەڕێتەوەش و بە دڵنیاییەوە ئێمە باسمان کردێمە لەگەڵ ماستەر پلانی گەشتیاری کارمان لەسەر ژێرخانی ڕێگاوبانیش کردیە هەر جۆ side ەکان ئێستا دەبین قۆناغەکان کەشی تەواو بتن جوڵەی گەشتیاران زۆر زۆر ئاسانتر دەبیت.